ڕۆژ و شەو بۆ دووری تۆ بێتن فرمێسکی گەشم، لەسەر چاوەڕوانی کەی دێیتەوە باوەشم. ئای لە سەیرکردنی چاوت من تێر نابم بێبەشم، عەشقی دوو چاوی کاڵ و شێتی کراسی ڕەشم. لە بێ تۆی بێزارم هێز نەماوە لە لەشم، وەرە هێزی ژیانم لە دووری تۆ خامۆشم، چارەی دەردی دڵ ناکە هەتا کەی مەی بنۆشم. ڕۆژ دە خەیاڵی تۆدا شەو بە یادت سەرخۆشم، هەوری غەماتوە دەڵێی تر مندا دەپۆشم. دەریاوتی خەم بڕۆ بێزار لە تۆ لە خۆشم، غەمەر لە من شک دەبەی دیارە و هایە بەشم، ئەی غەم من دوور لە یارم بێزم فەرامۆشم، تەنیا بۆ دیدارێکی خوایە چەند بە پەرۆشم، گەحدەی دەریا سوورسیە مەردە برای هاوبەشم، عێلی سوورسی پشتم شەڕ بە پاپاش دەفرۆشم، عێلی سوورسی پشتم بن شەڕ بە پاپای دەفرۆشم. دڵتەنگی ئەو شەوی من لە شەوانی تر ناچێ، هەرچەند نەکەم یادی تۆ لە خەیاڵم دەرناچێ. سینەم سوتاوە گۆران مەی و بادەی پێداچێ، دووکەڵی جگارەکەم لەسەر سەرم لاناچێ. ئای ئەوەندەم خەم خواردووە وەختە ژینم تێداچێ، سەیرە بەو هەموو غەمە هەرەوم لەبیر ناچێ. پێی بڵێن دووریەکەی ئەو داخە لە دڵ دەرناچێ، ئای سووتانی دڵم لە سیڕاتێ دەرناچێ. سکاڵم لای خدا کرد پێی بڵێم بۆ کوێ دەچێ، ئاهی ناڵە و دڵی من نایچی بەسەر دێکچێ. ئەگەر عەزم لێ ناکە با بۆ قوشتەپە نەچێ، قوشتەپە گۆمەشینە بابیشی لێی دەرناچێ. گەحدەی دەریا سوورچیە، ئەی دەریا سوورچیە، بەند لە دوای بەند بۆیەچێ، دەریا لە ناو ئاگر بێ ئەبێ بندیانیش بچێ، سوورچی لە ناو ئاگر بێ ئەبێ بندیانیش بچێ. سەردڵی گرتم ژانێک وا من دڵم بووە تەنگ، لەبەر کەسانی دووڕ و کۆیلەی بەرقاپی بەگ. بەردەم دوکانی قەساب ڕۆژێک لێی نەبڕاوە سەگ، تۆ بەی کۆتایی گورگ کۆتا ڕۆژە بە مەرگ. ئای لە دەست ناحەزان دەریا وا لەتیان کردووە جەرگ، بە دۆست خۆی نیشان دەدا لە پشتەوە ئەکا جەنگ. ئای لە ناکاو پێت وەدەدا وەک دوو پشک و مار و هەنگ، مرۆڤی ژیر وریاهابە پێش ئەوەی لێ بدرێ زەنگ، دەریا سوورچی وریابە پێش ئەوەی لێ بدرێ زەنگ. دۆستەکان وەرنەژێڕن بەرەو ڕودل و لەی تفەنگ. دۆستی خراپ دەردێکە تووشت دەکا بەڵاو بەنگ. کانیاوێک. دەریاکە دەبێتە دەریا سیاوێکی مەنگ، بە هەستی دڕندەیی لە دواوە لێت دەگرێت زەنگ، دڵت بریندار دەکا ڕۆژێ زوو بێیان درەنگ، لە شیعری شاعیران و کتێب و ڕۆمان و فەرهەنگ وتراوە لە کۆنەوە تا لە تێک نەچێ هەڵسەنگ، هەڵمەپەڕا بە چەپڵەی هەموو کەسێک لە ئاهەنگ. ئای هەر ئەوانن کە ڕۆژێ ناخ و دڵمان دەکەن کەن، ئەوانە وا کەسێکن مێشکیان پڕە لە ژەنگ، لێ دەشەوێنن گوڵی بەهاری پڕ ڕەنگاوڕەنگ. سڵاو لە عەمەی کەتەر خاوەن چیرۆک و فەرەنگ، سڵاو لە عەمەی کەتەر خاوەن چیرۆک و فەرەنگ، تۆ کەس و کاری منی عەمە کەتەر زیێدە زەرگ، تۆ کەس و کاری منی عەمە. عەمە کەتەر دەبەسە برام دوورە وڵاتی، عەمە گیان تخوا بەسە کاکە دوورە وڵاتی، خوا تۆ ڕۆڵەی کوردی لەگەڵ ئێمە ڕاهاتی. ئای لە عەمە کەتەر جوانە مەرحەبا و دۆستایەتی، لە بنەماڵەکەین گۆدێ مێواندار پیاوەتی، عەمە لە بەریتانیا دەریا دڵی لایەتی، عەمە لە بەریتانیا سوورچی دڵی لایەتی. دەلایە لایە لایە ئەوهاکانی دایە، دەلایە لایە لایە خوا مەناری دایە، هەناسە و دڵی دایە هاکان بۆز خەون نایە. هاکان واشەوە زەنگان دەوەرە زۆر سەرمایە، هەناسەی گەرمی بابە ڕۆڵەی شیرنی دایە. دایکت لە تا بەیانی نەرەکە لایە لایە، ئەڵێ مەنارەکەی من ڕۆڵە بۆز خەوی نایە، ئەڵێ ئاکانی منتگ، ئەڵێ هاکانی منتگ ڕۆڵە گیان لەم دنیایە، لەگەڵ باوکی شیرینت ڕۆڵە گیان لەم دنیایە، بەنگۆ نەبێ ڕۆڵەکان سێبووری دڵمان نایە، بەنگۆ نەبێ ڕۆڵە گیان سێبووری دڵمان نایە، بۆ گۆرانی منتکە بە دووربی لە بەڵایە. گۆران دەڵێتم دەریا برادەر نییە برایە، لە ڕۆژی ڕەش و غیرەت دەریا بۆ خۆی سوپایە. چاوم باست ڕانیەی بێم زەڕەت بی خودایە، من چاوی سەنگەر سوورچیم بم دنیایە نەدایە، سەنگەر سوورچی لە بۆ من برادەر نییە برایە. هێلی سیان ئەفەرم زانم.